پێش چەند ڕۆژێک ئافرەتێک تەلیفۆنی کرد بە گریانەوە، وتی مامۆستا تەمەنم 48 ساڵی تێپەڕاندووە، مامۆستا هەموو خوشکەکانم دامەزراون، براکانم دامەزراون، باوکم منی هێشتەوە بۆ خزمەتی خۆی، چەندین داواکاریم هاتووە لە تەمەنی گەنجێتیم، باوکم نەمیدایەشوو، ئێستا کە باوکم کە وەفاتی کرد من بوومەتە خزمەتکاری براژن، من بوومەتە خزمەتکاری برازا و کچەزا. ئەڵێ وەڵڵاهی براژنم پێم دەڵێ کاتێک تووڕە دەبێت ئەگەر خوا خۆشتی بویستایە بە قەیرەی نامەیتەوە. وەڵڵاهی ئەڵێ مامۆستا چەند جار هەوڵی ئینتیحارم داوە، هەوڵم داوە خۆم بکوژم و خۆم بسووتێنم، بەڵام لە ترسی ئەو خوایە ئەنجامی نادەم، نامەوێ قیامەتشم بدۆڕێنم. ئەڵێ مامۆستا وەڵڵاهی چەند جار باوکم هاتۆتە خەوم داوای گردن